سلاوتن لبیو ام که تن باش لگال تنم با پیشکش کردنی لیدی حالا کنی حالا بجا لبیست و چهار کارش میری رابر تو ده بیست و پنج پشکنی ویروسی کرونا انجام دره در انجام یانزا حالتی توش بون به ویروس که تو مرکرم حالکت سیانزا توش بون چرگ بونه تا دکتر ازاد مصطفى برای گشتی تندرستی حالا بجا رایگان به هوی نبونی بجا نتوانین درمانی کوالیتی برس بکرین هلز احمد اندامی لجنه پرورده و خوندنی بالا لپرلمانی کردستان رایگان به هوی بونی حب حالا لپسیارکانی تحقیق نوکانی پولی دوانزه آمادی هر کتاب یک بسی و چهارم را قرار بوده کرد جماری مردن به ویروسی کرونا لحرمی کردستان بردوان برز دبیته و شسته کسی تیپاره به هوی کوکنوی اگر لشاخکانی سید صادق نزیکی سیستان مامو بشه که زوری پوشو پاوانی نوچک سوده ڕێکخراوی تەندروستی جیهانی ئاشکرای دەکات تا ئێستا 165 ڤاکسینی دژە کۆرۆنا لەژێر تاقیکردنەوەدان بەڵام هیچیان ئامادە نین و هەنگاو ئەزموونیەکانیان تەواو نەکردو بەپێی پلانی وەزارەتی دارایی هەرێمی کوردستان لە دوای 15 ئەم مانگەوە دەست بە دابەشکردنی موچەی مانگی سێی ئەم ساڵ دەکرێت و بەپێی ڕێکەوتنی نێوان هەرێم و بەغدا ڕێژەی لێبڕینی موچەی فەرمانبەران دیاری دەکرێت لە دەروازە سنوریەکان بڕیاری وەرگرتنی پارەی پشکنین خراوەری جێبەجێکردنەوە بۆ ڕۆشتن و هاتن بڕی 120 هەزار دینار لە گەشتیاران وەردەگیرن ئەمڕۆ 32 ساڵ بەسەر کۆتایی هاتنی جەنگی خوێنایی نێوان عێراق ئێراندا تێدەپەڕێت و کە ماوەی هەشت ساڵی خایاند و هەزاران کوژرا و برینداری لێکەوتوتەوە محەممەدی حاجی مەحموود سکرتێری حزبی سۆسیال دیموکراتی کوردستان لە ساڵیادیدا مەزرانی حزبەکەیدا ڕایگەیاند چارەسەری کێشەکانی نێوان هەرێم و بەغدا تەنها جیابوونەوەی لە عێراق ئەحمەد مووسا و تەبێژی وەزارەتی کارەبا عێراق ڕایگەیاند وەزارەتی کارەبا بەگەیاندنی ڕێژەی وەبەرهێنانی بە 19200 مێگاوەت بۆ یەکەم جار دەستکەوتێکی گەورەی تۆمار کردو ئەمەش کاریگەری ڕاستەوخۆ لەسەر زیادکردنی کاتژمێرەکانی پێدانی کارەبای نیشتیمانی بە هاوڵاتیان دەبێت گرنگترین هەواڵەکانم پێشکەش کردن خواتان لەگەڵ